دیارە مۆزەخانە جۆری زۆرە ئەو مۆزەخانەی من تایبەتە بە نمایشکردنی هونەری نوێ یان هونەری مۆدێرن کە تایبەتیش نییە بە نەتەوەیەک یان من بێم هەر تەنها هونەری کوردی لێرە نمایش کەم نەخێر تایبەتە بە هونەری بە گشتی لە عێراقا و ئەگەر من تابلۆی شێوەکارانی غەیری کوردیشم دەست کەوێ بەلامەوە ئاسایی لێرە نمایشی کەم بۆیە ئەو شێوە نمایشکردنە ناشیۆنالیستەم پەسند نەکردێ لێرە و مۆزەخانەی ئاغالە دەتوانم بڵێم تاکە مۆزەخانەیە ئێستا لە عێراقا کە مۆزەخانەی کەسی بێ کاری هونەرێکی مۆدێرن نمایش بکا. ئەو تابلۆانەی کە لەناو ئەو مۆزەخانەیەن نیوەیانم کڕیوەتەوە، نیوەکەی تری تا ئێستاکە نەمتوانیوە بیکڕمەوە و زۆر لەو تابلۆانەی کە لەو مۆزەخانە هەن هەڵبژاردەی کاری هونەرمەندەکەن. یانی هەڵبژاردەیەکن لە کاری ئەو هونەرمەندە کە خۆم ئەو هونەرمەندەم ناسیوە و داوای کارم لێ کردووە نەک یانی هەموو هونەرمەندێک ئازاد بیان بخوازێ ئیشی بێتە ئێرە من نمایشی بۆ بکەم لەبەرئەوەی ئەو شوێنە نییە یانی ئەو شوێنە گەورەم لەبەردەستان نییە و خۆمان نەبستۆتەوە بە یەک شێوازی کارکردن یعنی دەبێت تابلۆکان هەر کاری سریالی بن واقعی بن یان abstract بن نا تێکەڵە کارەکان تێکەڵن و دەمهێت تۆزێ بە خێرایی باسی ناو ینی ژیانی ناو ئەو مۆزەخانە حکاتەکەی بکەم ئێرە بە نۆ ساڵ بەڕاستی من دروستم کرد و بێ پشت و پەنا بووم زۆر لە دروستکردنی ئەو پرۆژەیە ڕاستە من لە دەیلەکە باسم کردووە و هاوڕێیانی ئەو سێ کەسایەتی کە هاوکاریان کردووم بەڵام بەڕاستی ئەگەر بە پێی پێویست هاوکاری بکرابما دەبوو ئەو پرۆژەیە لە دوو ساڵە تەواو بێ لە ساڵێکا تەواو بێ نەک بە نۆ ساڵە و من ئەرکم کێشا و هیلاک بووم و ئازارم چەشت زۆر و هەتا ئێستاش هەر بەردەوامم لەسەرەوە بەڵام نەدەبوو ئەوە بووە دەبوو بەڕاستی من ینی دوای دروستکردنی ئەوە حەسانەوەم هەبووایە و بمتوانی وایە کێشەم نەبووە لێرە لەناو ئەو مۆزەخانەیە هەتا ئێستا کە لە 2010ەوە یەک دۆلار هاوکاری ئێرە نەکراوە هیچ کەسایەتیەک هیچ دەستگایەک هیچ حکوومەتێک هیچ کەسایەتیەک نی لەوانەیە کتابیان بۆ هێنابم بە دیاری بەڵام کەسێک هاوکاری ئێرەی نەکردو بە هیچ شێوەیەک بەڵام ئامادەشم هەر کاتێ کە میوان بێ خەڵک بێ ئێرە دەرگای بۆ بکەینەوە ڕاستە خەڵکێکی هەڵێ داخراوە ئێ ناکرێ من ینی لە بەیانیەوە تا ئێوارە ئێرە چەند مۆزەفی بۆ دابنێم و کەمترین میوان هەبێ و ئەو خەرجێکی زۆرە مۆزەخانەکانی دەوڵەت بەو شێوە بەڕێوە ناچن. خۆی ئەویشە فۆتۆیەکە جەلال مەجید هەیە فۆتۆگرافەرێک بووە لە 68 تا 69 لەو گوندە ژیایە زۆر بە ڕێکەوت یعنی ئەو پیاوە برادێکی کەمی ڕێکی فۆتۆی داوەتێ لەو گوندە ماوەتەوە کە لەو گوندە مامۆستا بۆ ماوەتەوە دەستی کردووە بە یادەوەری تەسویرکردنی ئەو شوێنانەی کە ئەو خەڵکە تێیدا دەژی و ئیش دەکەن و ئەو مناسەبەیە مناسەبەی نەورۆزە. مناسەبەی نەورۆزە کە ئەو کاتە حیزبی شوعی لەو مەنتیقە کار بەدەست بووە لە 74 ئەمە 74 وا بزانم هاتیە تەسویری ئەو شوێنەی کردیە شانۆیەکە لێرەیە شانۆیەکە دەکەوێتە ئێرەوە تر ئەو خەڵکە هەموو هاتووەتە دەرەوە سەیری شانۆگەریەکە دەکات زۆر جوانە ینی وەکو مەسرحی ڕۆمانی ئەم دێتە پێش چاو یانی ئێستا چوار هەناری لەسەر سینی دانایە بەڵام گواستنەوەی ئەو تۆنانە زۆر زۆر قورسە تۆ چۆن نیشان بدەی ئەو هەنارە ڕەقە ئەو هەنارە ڕەقە ماوەیەکە هەڵ لێکراوەتەوە بڵێ یان ئەو سەرەی کاتێک کە ئەو سەری هاتە خوارەوە مانای ئەوەیە مترێکی زۆرە ئەوە ڕەق بوو ئەو هەنارە. یانی بەڕاستی ئەو ڕوحەی بەو هەنارە دایە. ئەو دیمەنە ئەو ساڵەی کە کە حەشدی شەعبی هاتنەوە ناو کەرکووک کە خەڵک لە کەرکووک ڕای دەکرد ئەو دیمەنەم بینی لە سەیتەڕەکان ئەزانی بەڵام ئەوە زۆر پێش ئەو کاتە ئەو نیگاری کێشایە ئەو باسی ژینگە پی سامە کارێکی زۆر سادەیە بەڵام باسی نەشتەرگەری دەکا باسی مناڵبوونێک دەکا یانی لە شانۆگەریەک دەچێ ناو ئەو ژووری نەشتەرگەریە هەر یەکەو بە شتێکەوە خەریکە و ئەو کارە بەڕاستی زۆر سادەیە و ئەو شێوەکاری کە کارەکەشی کردووە خۆی بە ئەکادمی فێر نەبووە بەڵام بابەتێکی زۆر سادەی هەڵبژاردیەوە شێوەی تەنانەت ئەو جیهاز و شتانەی کە هەڵشی بژاردیە زۆر کلاسیکە یعنی ئاوەکە گەرمەکرێ لێرە بۆ ئەوەی جارێکیکە ئەو مەوادانە چۆن تەعقیم بکرێ شێوەی بەکارهێنانەکانی شتەکان زۆر زۆر سادە و و ئەو هەر ئەوە هۆکار بوو کە ئەو کارم هەڵبژاردو لێرەم نمایش کرد. خۆی کیفاحی ناوە بەڵام دەتوانین بڵێین کاکاردۆ تاکە کەسە لە هەشتاکان بە ئەکادیمیان ماستەری لە رووسیا تەواو کردووە لە فۆتۆ پێشمەرگەی پێشمەرگە بووە تەسویڕی کردووە ینی زیاتر بەڕاستی کاری ئەو کاری ئیشکردنی هونەری بووە و ئەو کۆترە زۆر بە خۆڕسک چۆتە سەر شانی پێشمەرگەکە من ئەوم هەڵبژاردەوەک و کارێک وەکو فۆتۆی هونەری مقاوەمە ئەمە شێوەکارێکی بەشداربووی هەڵەبجەیە بەڕاستی کاری ئەو یان کاری ئاودێر هاتیە زۆر مۆدێرنانە ئیشی کردیە کارتی یان با بڵێن تەسکەرەی ئەو کاتەی نفوسی ئەو کاتە کە بەکاری هێنایە هەر یەکە و بۆ شتێک یان بۆ نمونە یەکێکیانی بۆ شنگال یەکێکیان بۆ ئەنفال یەکێکیان بۆ ئەنفالی بەرزانانی یەکێکیان بۆ هەڵەبجە کاتە کە دێینە سەر دەخوێنینەوە جاران ئەو ڕقەمی هەویەکە ئەوە 5000 ئەنفالەکەیە ناوت چیە؟ ناوم هەڵەبجەیە. ئەی ناوی دایک و باوکت چیە؟ ڕموزی زەحایە، هێمای قوربانیدان. لەقەبت چیە؟ شەهیدە. یان تاریخی تەنزیمی ئەو کەسەی کە زابتەکەیە کە ئەو هەویەت بۆ دەردێنێ چیە؟ عەلی حەسەن مەجیدە. 88 خۆی دوایین لەوەدا یان ئەو کاتانەی کە ئەو خەڵکەی کە ڕۆیوە گەڕاوەتەوە کونێکیان لە هەویەکەی کردووە. هەموو ئەو ڕەمزانە چۆتە سەر ئەو ئیشە و یەکێکە لەو ئیشە جوانانەی کە خەڵکێک دێ ئەیبینێ سەرسامییەکی زۆری هەیە. وەزاح مەهدی یەکێکە لەو شێوەکارە بەتوانایانەی بەغا و زۆربەی کارەکانی ئەو باسی ئازاری ناو خێزان دەکا. دائیمەن لە زۆربەی کارەکانی ژنێک و مناڵێک هەیە، بێوەژنێک هەیە. یانی هەست بە کۆچەک دەکەی، هەست بە کۆستەک دەکەی، هەست بە لێکدابڕانێک لە ناو عائیلە دەکەی. ئێستا من ئەو دوو ئیشەی کە کڕیومە هەردووشیان لەو ئیشانەی وەزاح باسی ژن دەکا باسی پیاو ناکا ژنە کە ئەو هەموو ئەرکەی بەسەر ژنە کە منداڵەکانی بەسەرا کەوتیە و ئەو قۆناغی کە وەزاح ئیشی تێدا کردی ئەو قۆناغەیە کە شەڕێکی ئەهلی شیعە و سوننەی پیس لە ناو بەغا هەبوو لە 2003ەوە هەمووی باسی ئەو ئەو شێوازە دەکا و کاتێک کە دەبینی لەو ئیشانە لە بۆشاییەکدایە یعنی ژیان لە بۆشاییدا ژیان لە حاڵەتێکدا کە هیچی هیچی بەدەستەوە نییە و هیچ لەو منداڵانە نابینی هیچ خواردنێک هیچیان بەدەستەوە بێ هەست بە هەژاریەکی زۆر زۆر دەکەی. خۆی زۆر جار زۆر قورسە بێت تۆ لە ناو قاعەیەکا بتەوێ کۆمەڵێک کاری شێوەکاران لە هەر گروپە و لە هەر شوێنە و لە هەر تەمەنەی بە جیا کار کۆ بکەیتەوە هەمووی بە یەک شێواز بێ بۆیە هەر یەکە و بە شێوازە کاری خۆی کردووە هەر یەکە و کاریگەری خۆیە کاتێک کە سەیری کارێکی وەکو عەبدوڕەحمان دەکەین ئەمە لە هەڵەبجەوە باسی ینی چیڕۆکی ژیانی خۆی دەکا باسی لێکدابڕانی خۆی دەکا باسی ئەو شتانە دەکا کە لە ژیانی خۆی و خێزان و منداڵ و ژیانێکی ئاسایی خۆی تێدا دەژێ و لە ناویشا بەڕاستی هەست زۆر بە ڕەشبینیەکی زۆر دەکەی هەست پێکەی کە کەسەکە لە قەلەقیدا نەپارێزراوە ترسی هەیە قەلە ڕەشەکان بۆی دێن کارێکی زۆر تایبەتە ئەو کارە لە ناو قوڕاوەکدایە و هەست پێکەی کە مناڵەکەشی ترسی هەیە ئەم کاریان کاری کاک ڕێبوار سەعیدە ئەمە. ئەو کارە بەڕاستی جوانی ئەو کارە لەوەدا ڕاستە من لە فڕەنسا دروستی کردووە بەڵام باسی سەردەمی سەرگەڵوو دەکا باسی سەردەمێک دەکا کە کیمیاباران دەستی پێکردووە باسی سەردەمێک دەکا کە ژیان زۆر زۆر سەخت بۆ خەڵک بتوانێت باوەش بە یەکا بکا خەڵک دیدار بکا بۆیە من وەکو هەڵبژاردێک لە کارەکانی کاک ڕێبوار ئەو کارەم هەڵبژاردووە یان کاری کاک نامیق کاتێک ئەمە سەیرەکەی ئەمە کارێکی زۆر abstract ە بەڵام لە ڕاستیا دەرگایەکی کۆنە تەختەکان ئەبینی ینی هەند هەندێک لە فۆرمەکانیش تۆزێ بە واقعی دیارە بەڵام کارێکی abstract ی زۆر جوانە و تێکبڕینی خەتەکان و ڕووناکیەکان بە ناویەکا هاتوون هەست بە هێزێک دەکەی لە ناو ئەو کارەدا یعنی ئەمە کاتێک دین کارێکی واقعی دەبین دوای کارێکی ڕەمزی دەبینین دوای ئەوە دین کارێکی abstract دەبینین ینی ئەو زۆر زۆر گرنگە لە ناو مۆزەخانەیە لە بینینە ئەجا خەڵک لەوانەیە ئەو چێژەی لێ نەبینێ یان چێژ و مومارەسەی چێژبینینی خەڵکێک هەبێ نەگاتە ئەو ئاستە بەڵام ڕۆژێک دێ کە تۆ زۆر متابعە دەکەی ئەوەندە شتی واقعی دەبینی و ڕز دەبی دێی ئەوەش دەبی چونکە وەرە زۆر جار تۆ هەندێک جار کە چاو ئەچوقێنی یان نەخشێک دەبینی یان بەشێک لە دیوارێک دەبینی ئەو فۆرمانە دەبینی بەس مێشکت لەوانەیە سەرنج نەدا خەزنی نەکا ئەگینا ئەوە دەبینی شێوەکار ئەو کەسەیە ئەوەی کە سەرنجی دەدا و دەیبینێ دێ جارێکی تر یەک بەشی بچووک دادەنێتەوە بۆ تۆ تۆ لات دەبێتە بەشێک کە تۆ تێی نەگەی و گرنگیش نییە تێی بگەی کە تێی گەیشتی یعنی بابەتەکە ئەوەندە گرنگی و سحری خۆی نامێنێ خۆ هەندێک جار بولبول دەخوێنێ و تۆ تێشی ناگەی بەڵام خۆشە دەنگی خۆشە ئەوەش بەڕاستی هونەریش وایە زۆر جار یعنی من لەوانەیە سا بەشێک لەو تابلۆی هەمووی تێنەگەمەوەی کە نازە کردوێتی باسی خەونەک دەکا باسی کۆمەڵە شتەکە هەر خۆی پێ نەبەستۆتەوە یعنی هەندێک لە گوڵەکان زۆر گەورەترن لە دەموچاوی مرۆڤەکان بەڵام هەست بە خۆشیەک دەکەی کاتێک سەیری ئەو کارە دەکەی یعنی ئەو شێوەی هەوری لە سەر شێوەی گەڵا و گوڵ کردیە یان پەپولەیەکی کردووە لە لە مرۆڤەکە لە کچەکە ئەوە گەورەترە بەڵام هیچ لا نەشاز نییە و هەموو شتەکانت قبوڵە لەبەرچی لەبەرەوەی ڕەنگەکان وان لێ دەکەن یان ئەو سروشتی ینی جەوی ناو ئیشەکە جەوەکی زۆر زۆر خۆشە جەوەکە هەست بە هەست بە ئاسوودەیی دەکەی هەست بە ڕق ناکەی هەست بە حەرەکەی مرۆڤەکانەکەی لە ئیسراحەتە. دیارە من ئەو کارەم کە کردووە بەڕاستی ئەو کارە یعنی لەسەر ئەنفال من ئیشم لەسەر ئەنفال زۆر زۆر کردووە بەس یەک لەو ئیشە باشانە یان لەو ئیشانەی کە قوڵیەکی تایبەتی تێدایە لەسەر ئەنفال کارم کردبێ ئەو تابلۆیە کە بە ناوی ئەنفال چی بوو هەر هەر ناونیشانی کارەکە بەو شێوەیە هەندێک خەڵک جار هەیە سەیرە تابلۆ دەکاوە دەزانێ من تابلۆی ئێزیدیەکانە نا من لەسەر ئێزیدیەکان زۆر ئیشم کردی بەس ئەوە پێش مەوزوعی ئێزیدی و شەنگالە لەبەرەوەی لە 2002 منەوە کارم کردی چونکە بۆ مەوزوعی تاوسی زۆر تێدایە خۆی تاوس بەو ڕەمزە لێرە من دامناوە لە بەهارە تاوس کلچی دەژێتەوە هەموو بەشەکان و نەخشی کلچی هەموو دەژێتەوە بەڵام کاتێک کە ئەنفال کرا سەرەتای ئەنفال لە وەرزی بەهاردایە و وەرزی بەهار وەرزی ژیانەوەیە وەرزی ژیانەوەی کلکی تاوس و جوانیەکانە بەڵام ئەو دارێکی ڕووتە لێرە تاوسەکە بۆتە دارێک بۆتە پەیکەرێک بۆتە فۆرمێک کە هیچ جوڵێژی تێدانێ و هیچ ژیانەوەیەکی تێدانێ و لە ناو سەوزایە دوور و درێژە هیچ مرۆڤێک نابینی چۆڵەوانیەکە لە باتی گەڵا ببینی تۆ گوڵینگە دەبینی من کاتێک کە سەردانی محەبارامم کرد لە مەنتیقەی چەمچەماڵ و ئەوانە کە محەبارام یەکێکە لەو گوندانی کە ژن ئاوەدانی کردوێتەوە بۆ ئەو شتانێک کە بگەڕین ئەمە شتێک بدۆزینەوە یان خۆم دەگەڕام شتێک بدۆزمەوە یانی ڕابردوو یان هێمای ئەنفال بێت تەنها گوڵینگەم دۆزیەوە لەبەرەوەی ئەو گوڵینگانە لە موو دروست کراین موو بە لە ناو ناچێت ئیلا بە سووتان لە ناوچێت لە ناو خۆڵ لە ناو ناچێت من ئەوانم لەو کاتەوە گوڵینگەم وەکو هێمایەکی ئەنفال هێنا تەمان ئێستا گوڵینگە لای من بۆتە چاوەزار بەڵام گوڵینگە هەم هێمایەکە هەم شێوەی شکڵێکە وەکو سێدارە وەکو خەڵکێک کە تۆ بیخنچێنی یانی سەرێکە و باڵایەکی هەیە بۆیە کاتێک باسی ئەنفالەکەین ئەنفال لەوەیە کە چەک هیچ ڕۆڵی نەبووە و پیرەمێردێکە دانیشتووە بۆ نەوەکەی خۆی باسی ئەنفالەکە ینی ئەو flashback ە باس دەکا کە ئاسمانێکی سوور ئاسمانێک پڕ لە ڕق و خوێن. شاخێکی ڕووت، بێ پشت و پەنا، سروشتێک خامۆش.